مەسعود بارزانی ئێستاش ژمارەیە کەس بە مەرجەعی کوردی دەزانن لە هەرێمی کوردستان و هەندێکی تر دەڵێن سەرۆکی پارتی دیموکراتی کوردستان. هەرچۆنێک بێت، لە ئێستادا ڕۆڵی مەرجەعی کوردی دەبینێت بۆ پێکهێنانی کابینەی نوێی بەغدا. لەبەرەوەی حزبەکانی تر لە هەرێمی کوردستان هیچ جوڵەیەکی سیاسییان نییە بۆ بەشداریکردن لە کابینەی نوێی عێراق. پیرمام ناسراو بە سەری ڕەش شوێنی مانەوەی مەسعود بارزانی لە دەستگاکانی پارتی دیموکراتی کوردستانەوە پێی دەڵێن بارەگای بارزانی بۆتە شوێنی ڕێکەوتن و کۆبوونەوەی لایەنە عێراقیەکان بۆ ئەوەی ڕێکەوتنەکانی لایەنە جیاوازەکانی عێراقی تێدا ئەنجام بدرێت. دەنگی کورد مسۆگەر بکەن. پۆستەکانی سەرۆکی پەرلەمانی عێراق پشکی سونەکانە. ئێستا سونە بە سەرۆکاتی حەلبوسی و خەمیس خەنجەر دوا پەیمانێتیان بۆ ڕابەرایەتیکردنی سونە دروست کردووە. هەردوو هاوپەیمانیەکەش پاش چەند ڕۆژێک لە ئەنجامدانی هەڵبژاردن لەگەڵ یەکتری لێک تێگەیشتنیان ڕاگەیاند. هەرچی پۆستی سەرۆکی ئەنجومەنی وەزیرانی عێراقیشە پەیوەستە بە شیعەکان. ماڵی شیعەکان هەرچەندە لە یەکەمەوە پەرتەوازەیی پێوە دیار بوو، بەڵام سەرکردەکانی شیعە پێکەوە کۆبوونەوە. ئەوانیش لێک تێگەیشتن و کۆبوونەوەی خۆیانێ لەو بارەیەوە فەتح و سەدر و دەوڵەتی یاسا لەژێر یەک سەقفدا کۆبوونەوە. دیارترین ئەو لایەنە شیعە نەبوون کە کۆبوونەوەیان ئەنجامداوە لەبارەی پۆستەکانی شیعە لە داهاتووی عێراقدا. پۆستی سەرۆکی کۆماری عێراقیش پشکی کوردە لە هەرێمی کوردستان، بەڵام کوردەکان پەرتەوازن و لێتێگەیشتنیان ڕانەگەیاندووە. پارتی و یەکێتی دووی یەزی سەرەکین لە بەغداد کەس لێیان تێناگات ڕکابەرن لەسەر پۆستەکەیان یان لێک تێگەیشتنیان هەیە. ئەوەی دەمێنێتەوە لە ڕابردوودا سلێمانی وەک جەمسەرێکی بێزی سیاسی بوو. هەر هێزێکی سیاسی ڕووی لە کوردستان بکردایە بۆ ڕێکەوتن لە سەر پێکهێنانی کابینەی حکومەتی عێراق، سەردانی سلێمانیشی دەکرد چونکە کورسیەکانی پەرلەمانی هاوتای کورسیەکانی هەولێر بوو کە پارتی سەرکردایەتی دەکا. بەڵام بەهۆی ناکۆکیەکانی ناو حیزبە سیاسیەکانی سلێمانی و وردکردنەوەی حیزبایەتی بۆ گەڕەك و بە شێوەی هەڵا کورسیەکانیان لەدەستدا و نەیانتوانی وەک ڕکابەر بمێننەوە. ئێستا شاندەکانی عێراق تەنها سەردانی سەری ڕەش دەکەن لەگەڵ بارزانی وەک تاکە نوێنەری کورد و خاوەن پێگەی پەرلەمانی مامەڵەی لەگەڵدا دەکەن. لە ماوەی ساڵانی 2005 پرۆسەی ئازادی عێراق ژمارەیەک سیاسی لە سلێمانی بەناوی ئەوەی ئەیانەوێت هەرێمی کوردستان بکەنە سیستمێکی دیموکراتی و یاسا سەروەری. لە پاش 5 ساڵ و کۆکردنەوەی ڕای خەڵک لە دەوری خۆیان، دۆخێکی شلەژانیان لە سلێمانی دروست کرد بۆ ئەوەی سیاسەتی هەرێمی کوردستان بگۆڕن، بەڵام نەیانتوانی بپەڕنەوە پایتەختی هەرێمی کوردستان و لەوێ دەست بە خەباتی سیاسی بکەن. ئێستا کە 10 ساڵ تێپەڕ بووە بەسەر ئەو دۆخە، جگە لە کوژدانی ژمارەیەکی زۆر هاوڵاتی و نانبڕاوکردنی ژمارەیەکی تر، دروستکردنی چەندین قەیرانی تر ئەنجامی ئەو ململانەیە لە نێوان دەسەڵات و ڕکابەرەکانیان، ئێستا سلێمانی لە دەرەوەی بازنەی دانوستانەکانی پێکهێنانی حکومەتی عێراق و مەسعود بارزانی تاکە کەسە بڕیار لە چۆنێتی بەشداریکردنی کوردەدات لە بەغدای ئایندەدا و تاکە کەسیشە دەسەڵاتی ئەوەی هەیە چیە لە بەغدا بێت و چیە لە نەوێ نەبێت. ئەمەش بەرەنجامی خوێندنەوەی کۆبوونەوە و دانوستان و ڕاگەیەندا و لێک تێگەیشتنەکانی بەغدا لایەنە شیعەکان و سنەکان لەگەڵ هەرێمی کوردستان دەتوانین وا بڵێین. هیچ نایەنێک لە سلێمانی بە یەکێتی نیشتیمانی کوردستان شەوە کە خاوەنی 19 کورسی پەرلەمانیە بە پێی نوێترین داتای کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق لە هێزە براوەکانی عێراق کەس سەردانی نەکردوون و ڕای لەگەڵ نەگۆڕیونەتەوە.